بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان، السلام علیکم و رحمة اللە و برکاته. هەر لە درێژەی دەرسەکانمان لەسەر کتابی المنهاج، دەرسی ڕابردوو باسی سوجدەی سەهومان کرد. ئەمڕۆ بە ئیزنی خوای گەورە دێینە سەر دووەم جۆر لە سوجدە، پێی دەگوترێ سوجدەت التلاوە یان سەجدەت التلاوە. بابون بە تەنوین دەستی پێ کردەوە، گەر هاتوو ئیضافە نەکەی یان لە بۆ دوای خۆی بە تەنوین دێ، یانی قطع بالقطع. بابون تسن سجدات، سجدات جیمەکە بفتح الجیم، بفتح الجیم دەخوێندرێتەوە. التلاوة، یانی ئەمە باس چ دەکەین؟ باس لە سوجدەکانی تیلاوە دەکەین. سەجدات جەمعی سەجدەیە و لەبەر ئەوەی لە قورئان 15 سەجدەمان هەیە، سوجدەمان هەیە، بە جەمع هاتووە. حوکمەکەی چیە؟ لە سەرەتا دەفەرمێت تەسونو، سوننەتە هەر کاتێکەوە گەیشتی بە ئایەتی تیلاوە سەجدە، ئایەتەکەت تەواو کرد، سوننەتە ئەو سوجدەیەی ببەیت. ئەو حوکمەکەمان زانیا و بەڵگەی ئیجماعی زانایانی لەسەرە و ئەحادیثی صحیحیشی لەسەرە. یەک لەوانە ئیبن عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبی دەفەرموێ کە ئیمامی ئەبو داود گێڕایتەوە و هەروەها فەرموودەکەش گێڕایتەوە، دەفەرموێ کان رسول الله صلی الله علیه وسلم یقرأ علینا القرآن، پێغەمبەر صلی اللە علیە وسلم وابووە کاتێک کە قورئانی لەسەر ئێمە دەخوێندەوە، فاذا مر بالسجدە کبر، کاتێک دەگەیستە ئایەتی سەجدە، ئایەتێک گەر سەجدەی تێدابایە، دەیفەرموو اللە اکبر وسجد، دواتر چی دەکرد؟ سوجدەی دەبرد. دەفەرموێ وسجدنا معه، عەبدوڵڵای کوڕی عومەر ڕەزی اللە دەفەرموێ ئێمەش دەگەر وی سوجدەمان دەبرد. هەروەها ئەو فەرموودەی کە ئیمامی موسلیم ئەبو هوڕەیڕە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ مەرفوعی دەگێڕتەوە، دەفەرموێ اذا قرأ ابن آدم السجدة، ئەگەر نەوەی ئادەم کاتێک کە ئایەتی سوجدە دەخوێننەوە، دەفەرموێ فسجد، سوجدە دەبەن، فسجد سوجدە دەبا، اعتزل الشیطان یبکی، لەو کاتی شەیتان خۆی دەداتە لایەک و دەگریێ، یقول چ دەڵێتن، یا ویلە یان یا ویلەتە، قوڕم بەسەر، امر ابن آدم بالسجود فسجد فله الجنە، نەوەی ئادەم فەرمانی سوجدەیان پێبرا، سوجدەیان برد، بەهەشتیان بۆ هەیە. وامرت بالسجود فابیت، فەرمانی سوجدەم پێکرا بەڵام نەمبرد. دەفەرمێ فلی النار، دۆزەخ ئاگر بۆ من هەیە. خوای گەورە هەموو لایەک بپارێزیتن. لەو شوێنێکەوە هاتووە، باش ئایا واجبە یان واجب نییە سوجدەی سوجدە؟ چۆن بزانین واجب نییە؟ دەفەرمێ وانما لم تجب، لەبەر چ واجب نییە؟ لەبەرئەوەی زەیدی کوڕی ثابت کە شەیخان ئیمامی بوخاری و مسلم دەگێڕنەوە، دەفەرموێ ڕۆژێکیان پێغەمبەر صلی اللە علیە وسلم قرأ علی النبی صلی اللە علیه وسلم والنجم، صحابەیەکی بەڕێز دیارە سوڕەی نەجمی بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم خوێندەوە، دەفەرموێ فلم یسجد، سوجدەی نەبرد. ئەوە بەڵگەیە لەسەر سەجدەی تیلاوە، سوجدەی تیلاوە واجب نییە، بەڵکو حوکمەکەی چییە؟ سوننەتە. هەروەها عومەڕی کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئیمامی بوخاری لێ دەگێڕتەوە دەفەرمێ قرأ يوم الجمعة على المنبر، پێغەمبەر صلی اللە علیه و سلم ڕۆژێکیان لەسەر مینبەر سوڕەی نەحلی خوێندەوە، حتى إذا جاء السجدة، کاتێک کە گەیشتە ئایەتی سەجدە، نزل، لەسەر مینبەر هاتە خوارێ، فسجد وسجد الناس، خۆی سوجدەی برد و صحابە بەڕێزەکانیش سوجدەیان برد. حتی اذا کانت الجمعە القابلە، لە جومعەی داهاتوو بە هەمان شت قرأ بها، سوڕەی نەحلی خوێندەوە، حتی اذا جاء السجدە، گەیشتە ئەو ئایەتێک کە سوجدەی تێدایە، قال یا ایها الناس، گوتی ئەی خەڵکینە،. انا نمر بالسجود، ئێمە بەسەر ئایەتی سوجدەکەدا دەڕۆین، فمن سجد فقد اصاب، هەر کەسێک سوجدەی برد ئەوە ئیسابەی بۆ و خێری گەیشتێ، ومن لم یسجد فلا اثم علیه، هەر کەسێک ئەگەر سوجدە نەبا گوناحبار نابی. ولم یسجد عمر رضی الله عنه، عومەڕی کوڕی خەتاب سوجدەی نەبرد. باشە دی چ لەو ئایەتەی سوڕەی ئینشیقاق دەکەین لە ئایەتی 21 خوای گەورە دەفەرموێ وإذا قرئ عليهم القرآن لا يسجدون. ئێوە چیە گلەیی کردنە ها؟ دەفەرمی ئەو ئایەتە باسی کافران دەکا، باسی ئیمانداران ناکا. جا بۆیە سیاقی ئایەت بۆ فەهمی دروستی ئایەت زۆر گرنگە بەڕێزان. زۆر جار وا هەیە ئایەتەکە بۆ کافران دابەزیە، بە هیچ شێوەیەک ناکرێت و بۆ بەسەر مسوڵماندا تەتبیق کەیت. دەبی سەیری سیاقی ئایەتەکەی کەی، پێش ئایەتەکە باسی چێ دەکات، دوای ئایەتەکە باسی چێ دەکات. ئەگەر کافر بوو عیلاقەی بە مسوڵمانی دا نیە، کەواتە ئەو ئایەتەش چیە؟ باسی کافران دەکاتن، باس لە مسوڵمانان ناکا. ئەو حوکمەکەمان زانی سوننەتە چۆنە؟ وهن سوجدەکان چەندن؟ فی الجدید لە قەولی جدیدی ئیمامی شافعی ئەربع عەشرەتە، 14 سوجدەن. بەپێی حەدیثەکە ئێستا کە دەخوێنەوە پازدەیە، بەڵام ئەوەی پازدەمیان ئی سوڕەی صادە، ئەویان دەبتە سوجدەی شوکر. بزانن باشە. وهن سوجدەی تلاوە لە ڕەئی جدیدی ئیمامی شافعی چواردەن، 14 سوجدەیە. منها سجدتا الحج، دویان لە سوڕەی حەجە، دوو لەوێ ڕۆیی چەند دەمینێ؟ لە 14 12. دوازدەکەی تر لە چێندەرە؟ واثنتا عشرة في الأعراف الرعد النحل الإسراء مريم الفرقان النمل السجدة فصلت والنجم الانشقاق العلق. بوونە چەند؟ 12. بەڵگەش لەسەر ئەوەی ئەو حەدیثەی عەمری کوڕی عاسە کە دەگێڕێت دەفەرمێ أن النبي صلى الله عليه وسلم أقرأه 15 سجدة في القرآن، پێغەمبەر صلی الله علیه و سلم 15 سجدەی خوێندیتەوە لە قورآن، منها ثلاث في المفصل، سێیان لە سوڕەتی مفصلەکانە. مفصلەکان هەندێک لە زانایان دەفەرموون لە سوڕەی حجورات بەرەو خوارەوە مفصلاتی پێ دەگوترێ. وفي سورة الحج سجدتان، لە سوڕەی حەجیش دوو سەجدەمان هەیە کە ئیمامی ئەبو داود گێڕایتەوە. بەڵام دەفەرمێ لا صاد، بەڵام ئەو سوجدەی لە سوڕەی صاد هەیە ئەو سوجدەی تیلاوە نییە. لە سوڕەی صاد لە ئاەتی 24 خوای گەورە دەفەرمێ وخر راکعا وأناب، باسی چێ دەکا؟ پێغەمبەر داود سەلامی خوای لەسەر بێ. لەبەروی عەبدوڵای کوڕی عەباس دەگێڕێت دەفەرموێ صاد ليس من عزائم السجود، ئەو سوجدەی لە سوڕەی صاد هەیە لەوەی نییە کە فەرمانمان پێکراوە سوجدە ببەین. وقد رأيت النبي صلى الله عليه وسلم يسجد فيها، ئەگەرچی بینیومانە سوجدەشی بردووە بەڵام فەرمانی پێ نەکراوە کە ئیمامی بوخاری دەیگێڕتەوە. ئەو سوجدەی لە سوڕەی صاد هاتووە چییە؟ دەفەرمێ بل هي سجدة شكر، سەجدەی چیە؟ شوکرە لتوبة اللە تعالی علی داود علیه الصلاة والسلام. لەبەر ئەوەی ئەو کەسەی کاتێک اذ تصوروا المحراب، کاتێک ئەو دوو کەسە هاتن، جا لە تەفسیر بە سەراحەت هەندێک یعنی بۆچوونی زۆر عەجیب باس کراوە. هەندێک لەو ڕەئیە تەفسیرانە ئەسڵەن کە لائق نییە بە مەقامی داود علیه السلام، لائق نیە، یعنی شتی وا هەندێک شت هەیە لە تەفسیر دەگێڕدرێتەوە، یعنی بەداخەوە حەق نییە بگێڕدرێتەوە. جا بۆی هەندێک تەفسیر هەنا لەگەڵ ڕێزمان یعنی نەقلیان کردی ئەو ڕەئیانە کە ئەگەر سەیری مەقامی ئەو پێغەمبەرە بکەی ناگونجێ بە هیچ نەوعێک لەگەڵ ئینسانێکی صالح ناگونجێ، ئەوجا پێغەمبەر بیتن ناکرێت. ئێرە شوێنی گێڕانەوەی نییە. نا تەفسیرەکان ناتانی نەخوێنەوە لە تەبەڕی هاتیە. ئەوە هەندێک مفەسیرمان هەیە، یەک لەوانە ئیبن عەتیە لە المحرر الوجیز، یعنی سبحان الله زۆر عەجیبە کابرایە، یعنی کەم شوێن هەیە ئەو جۆرە تەفسیرانەی بەسەردا بڕوا قەولە تەفسیرانە خۆی لێ بێدەنگکە، دائما تعلیقی هەیە. بەس هەندێک مفەسیرمان هەیە لەگەڵ ڕێزم، یعنی دەبینی تەفسیرەکە بالمأثوریشە کە دەری بالمأثور، یعنی لە صحابە و تابعی و ئەتباع تابعین نەقل کرایە، نەک قەولی ئەوانی تر نییە. بە بێدەنگی هینایەتی و بە سەنەد و خۆی لێ بێدەنگ کردە. بەڵام موفەسیریشمانە یەک لەوانە مەکی بن ئەبی تاڵب لە الهدایە کاتێک باسی ئەو ئایەتێ دەکات دەرەوە ناگونجێت دەگەر مەقامی داود عەلەیهی السلام کە ڕەئیەکی زۆر جوان هەیە والله اعلم ئەوەی کە بەندە ینی پێی گەیشت بم کاتێک کە ئەو دوو کەسە هاتنە ژۆرێ لە کاتێکی نەگونجاو بوو چونکە لە میحراب بوو داود عەلەیهی السلام بەبێ ئیزن هاتنە ژۆرێ داود عەلەیهی السلام گومانی وابرد کەوانە پیاوی خراپ بن فظن داود انما فتناه وەنیە؟ گومانی وابرد کە ئەوانە پیاوی خراپ بن یعنی ئەوە جوانترین تەفسیرە کە لائیقە بە چ؟ بە پێغەمبەر داود عەلەیهی السلام. نەک حتا لە تەفسیرێ دەڵێ یەکەچان گوتی ان هذا اخي له 99 نعجة ولي نعجة واحدة فقال اكفلنيها وعزني في الخطاب. نۆت و نۆی هەیە داوای چ دەکا؟ ئەوەی یەکەکەش دەکات. واتە لە هەندێک تەفسیران دەفەرموێ بۆچ خوای گەورە گلەیی لێ کرد بەبێ ئەوەی جێ لە دووەم بگرێ یەکسەر گۆتی حەقی ویە. ئێوە دەکرێ؟ ناکرێ پێغەمبەر بی و جێ لە هەردوو تەڕەف نەگریتن. واللە اعلم جوانترین تەفسیر ئەوەیە کەوا گومانی برد کە ئەوانە خراپ بن پیاوی خراپ بن چونکە بەبێ ئیزن هاتنە ژۆرێ لە دەرگا نەهاتنە ژۆرێ دەڵێن هەندێک دەن مەلایکەت بوونە ئەوانە ئە ئەوجا جوانترین تەفسیر ئەوەیە کە گومانەکە بوو دوای تر تۆبەی کرد و خوای گەورە وخر راکعا واناب. ئە ئەوە ئەو سوزدەی کە داود عەلەیهی سەلام مەسەلەی تۆبەکردنەکە بوو باسمان کرد. دەفەرمێ بل هی ئەو سوزدەی لە سوڕەی صاد سجدة شکر سوزدەی شوکرە تستحب فی غیر الصلاة لە غەیری صلاة مستحبە تۆ گەر گەیشتە ئەو ئایەتەی سوزدە ببەی بەڵام وتحرم فیها حەرامە لە ناو نوێژ کاتێک ئەو ئایەتە دەخوێنرێتەوە سوزدەی ببەیت حتا دەفەرمێ وتحرم علی الصحیح تاوەکو دەرێ نوێژەکەت پێ بەتاڵ دەبێت لەبەرەوەی سوزدەی شوکر عیلاقەی بە نوێژدا نییە هیچ پەیوەندیەک لە نێوانیان نییە ناکرێ سوزدەی بۆ بەی بەڵام لەسەر چ ڕەئیەک لەسەر ئەسەح لە مقابلی ئەسەح دەفەرمی حەرام نییە نوێژی پێ باتڵ نابیتێن. دێنە سەر مەسەلەیەکی تر ئەگەر هاتوو قاری ئەو کەسێک کە قورئان دەخوێنی گەیشتە ئایەتی سەجدە یان مستمع مستمع ئەو کەسەیە جێی گرتیە بە قەست جێ دەگری سامع چێە سامع ئەوەی جێی لێ دەبی بەڵام جێی نەگرتیە مستمع و سامع دوو کەسی جیاوازن ئاگادار بن مستمع جێی گرە سامع ئەوەیە جێی لێ بووە فەرق دەکا لە نێوانیان بۆیە دەفەرمێ وتسن للقارئ سوننەتە للقارئ یعنی ئەو کەسێک کە قورئان دەخوێنی و دەگاتە ئایەتی سوجدە والمستمع و هەروەها ئەو کەسەی کەوا چیە گوێی گرتیە بە قەسد جێی لێیە ئەوانە بۆیان هەیە چ بکەن سوجدە ببەن دەفەرموێ وتتأکد له خاصة ئەو کەسەی کە جێ دەگری بۆ ئەوەی تەئکید کردتەوە چونکە قاری ئەوە هیچ بە لەفزی خۆی دەخوێنتەوە ئەدی مستمع ئەوە جێی لێ گرتیە وتتأکد له بسجود القارئ بە سوجدەی کەوا چیە کەسێک دەبینی قورئانی خوێنتەوە تۆش جێت لێ گرتووە تەئکید کراوە کەوا ئەتوش چی بکەی سوجدە بۆ ئەو سوجدەیەی ببەیت قلت ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ دەفەرموێ وتسن للسامع هەروەها سوننەتە ئەو کەسەی کە جێگرە بەڵام نەک بە قەست لەوێ دانیشتووە قسان دەکەن لە ناکاو جێ لە چ بوو جێ لە سجدەی تلاوە بوو ئەوە پێی دەگوترێ سامع مستمع ئەوەیە گوێی گرتووە ئاگادار بن ئه قلت وتسن للسامع و هەروەها سوننەتە لەبۆ سامعیش والله اعلم. لەبەرئەوەی عبداللە کوڕی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی دەگێڕتەوە دەری ان النبی صلی اللە علیە وسلم کان یقرأ القرآن فیقرأ سورة فیها سجدە عبداللە کوڕی عومەر ڕەزای خوای لێ بی دەفەرموێ پێغەمبەر صلی اللە علیە وسلم دەستوری وا بوو کاتێک کە قورئانی دەخوێند ئەگەر سورەتێکی خوێند با سەجدەی تێدا با فیسجد سجدەی دەبرد ونسجد معه ئێمە سجدەمان لەگەڵ دەبرد دەفەرموێ حتی لا حتی ما یجد بعضنا موضعا لمکان جبهته وای لێ دەهات دیارە ژمارەیان زۆر بووە دەفەرموێ شوێن نەدەما سوزدەی لێ ببەین شوێن نەدەما سوزدەی لێ ببەین کە ئیمامی موسلیم جێڕایتەوە لە ڕیوایەتەکەی ئێمە دەفەرموێ فی غیر الصلاة دیارە لە دەرەوەی نوێژی بووە نەک لە ناو نوێژ. ئەو جارێ گەر هاتوو لە ناو نوێژ با بزانین سوزدە خوێندراوە چی دەکرێ وإذا قرأ في الصلاة ئەگەر هاتوو خوێندیەوە لە ناو نوێژ لە مەحەلی قیڕائەوە دیارە لە قیامەکەیا. سجد الامام والمنفرد لقراءته، لێرە واو ئەو واوەی کە هەیە سجد الامام والماموم ئەو واوە بە مەعنای ئەو دێتن نەک بە مەعنای جەمع عەتف نییە هەردووکیان ئیمام سوجدە بۆ سوجدەی خۆی دەبا کاتێک کە گەیشتە ئایەتێک سەجدەی تێدا بوو سوجدەی دەبا مونفەریدیش ئەگەر کەسێک بە تەنیا نوێژی دەکرد گەیشتە ئایەتێک کەوا سەجدەی تێدا بوو ئەو ستەکە لقراءته چکەوە بۆ هەر یەکیان دەگەڕێتەوە سوجدە دەبان. ئەدی ئەگەر هاتوو تابعی ئیمام بووی دەفەرمێ والمأموم لسجدة إمامه مادام تۆ تابعی دوای کەسێک نوێژ دەکەی ئەگەر ئایەتێک سەجدەی تێدا بوو ئیمام سوجدەی برد دەبی تۆش تابعی ئەو بی سوجدە ببەیت. فإن سجد إمامه ئەگەر وابوو ئیمام ئایەتێکی خوێندەوە سەجدەی تێدا بوو سوجدەی برد. فتخلف هو بەڵام مەئموم سوجدەی نەبرد. ئەو انعکس یان بۆ پێچەوانە ئیمام سوجدەی نەبرد ئەو بردی دەفەرمێ بطلت صلاته نوێژەکەی چ لێ دێ؟ باتڵ دەبی. لەبەر چی؟ لەبەر مخالفەی ئیمامەکە ئەو کەسە. ئەتو یەک لەوانە ئیمام بۆ ئیمامە لیوتەمە به هەرکو لە حەدیسەکەی پێغەمبەر صلی اللە علیه بۆی بەجێی بکەیت تابعی بی. جا بۆیە ئەگەر ئیمام سوجدەی برد دەبی سوجدەی لەگەر بەی نابێت تۆ ڕابوەستی سوجدەی نەبەی دەبی سوجدەی لەگەر بەی. واروە ئەگەر ئیمام لو فرضنا گەیشتە ئایەتی سەجدە سوجدەی نەبرد ئەتو سوجدەی نابەیت ئەو کاتی لەبەر متابعە کردنی ئیمام ئەگەر وات کرد نوێژەکەت بەتاڵ دەبێ. سوجدەی تیلاوە و مەرجەکانی چۆنە؟ دەفەرمێ ومن سجد خارج الصلاة ئەگەر کەسێک ئایەتێکی خوێندەوە سجدەی تێدا بوو بەڵام لە دەرەوەی نوێژ بوو نەوە نیەت دەینێ خۆی هەموو انما الاعمال چیە بنیاتێت و کە سوزدە دەبی نیەتت هەبی سوزدە بەی وەنیە نەک خۆ هەر ئەوە نییە سەری خۆم دادەمە سەر زەوی و دوای بەرزی دەکەمەوە نا دەبی نیەتی چت هەبی سەجدەی تلاوەت هەبیتن ئینجا نەوە نیەت دەینی وکبر للإحرام دەرێی اللە اکبر بە بەڵگەی چی؟ ئەبو داود ڕەحمەتی خوای لێبی لە سونەنی خۆی لە عەبدوڵای کوڕی عومەر گێڕایتەوە دەفەرمێ کان رسول اللە صلی اللە علیه وسلم یقرأ علینا القرآن دەستوری محمد صلی اللە علیه وسلم وابوو کاتێک کە قورئانی بەسەر ئێمە دەخوێندەوە فاذا مر بالسجدة کبر کە دەگەیشتە ئایەتێک سوجدی دابا دەیگوت اللە اکبر وسجد ئینجا سوجدەی دەبرد وسجدنا معه ئێمە چمان دەکرد؟ سوجدەمان دەبرد. بەڵام ئیسنادی ئەم حەدیثە ضعیفە و قیاسی لەسەر چ کرایە؟ لەسەر نوێژ کرایە. بۆیە دەفەرمێ رافعا یدیه یعنی ئەتو یەکەم جار کە دەری الله اکبر دەستی خۆت چ لێ دەکەی؟ بەرز دەکەیتەوە. ثم للهوا دیسان دەرێ الله اکبر دەچێ چی ئەو جارەی؟ دەچی بۆ سوجدە بەڵام بلا رفع جاری دووەم دەست بەرز ناکەیتەوە. وسجد كسجدة الصلاة سوجدەی سەڵات کوە ئەوها دەبی ببەی یعنی چۆن کوە ئەرکانی سوجدەی سەڵات یەک لەو شتانە چییە دەبی هەر چار هەر حەفت ئەندامی لاشەکەت بگاتە سەر زەوی ڕووت لە چێن دەربی قیبلە بی و هەروەها لەسەر تەهارەتی بەدەن و جسم دەبی هەموو مەرجەکانی تێدا بێتە دی. ئینجا کە سوجدەکەت برد ورفع دواتر سەرت بەرز دەکەیتەوە لە سوجدە دیسان دەست بەرز ناکەیەوە ئاگادار بن مکبرا دیسان دەرێ اللە اکبر ئینجا وسلم سەلام دەدەیتەوە تەشەهودی تێدا نیە ناخوێنی ئاگادار بن. ئینجا تەئکید دەکات دەفەرمێ وتکبیرة الإحرام تەکبیرەی ئیحرام کە لەسەر تا کە دەرێ اللە اکبر دەچی بۆ سوجدە دەفەرمێ شرط علی الصحیح لە مەزهەبی ئیمامی شافعی شەرتە وکذا السلام فی الأظهر سەلام دانەوەش جا لەوانەیە بەڕێزان محلی خلاف لەسەر چییە لە مەزهەبی ئیمامی شافعی ئەو سوجدەی تیلاوە قیاس کرایە لەسەر نوێژ نوێژ چۆن نیەتی تێدایە تەکبیرە ئیحرامی تێدایە دەست بەرزکردنەوەی تێدایە هەستانەوە الله ئەکبەر سەلام دانەوە وەکو ئەو حساب دەکرێت لە هەندێک مەذهبی تر هەیە قیاس لەسەر چ ناکا؟ قیاس لە نوێژێ ناکا. دەرێ سوجدەیەکی تەبیعیە، سوجدەکەی خۆت دەبەیت، حەتا وەکو ئەوانە دەرێن دروستە ڕووت لە قیبلەش نەبی. لەسەر ڕەئی وان هاوە باسی مەذهەبی ئیمام شافعی ناکەینەوە. لە مەذهەبی ئیمام شافعی دەبێ نیەت بێنی الله ئەکبەر تەکبیرەی ئیحرام دەست بەرزەکەیتەوە، الله ئەکبەری دووەم دەسی بۆ سوجدە، الله ئەکبەر هەر دەستیەوە، ئینجا سەلام، دیسان دەرێ اللە اکبر لە کاتی هەستانەوە سەلامیش دەدەیتەوە وە خاسەتەن تەکبیرەی ئیحرام و. کە شەرتە، وە هەروەها سەلام دانەوەش لەسەر ڕەئی ئەظهەر دەبێ سەلام بداتەوە. ئینجا دەفەرمێ وتشترط شروط الصلاة، مەرجەکانی هەموو نوێژ دەبێ لەناو سەجدەی تیلاوە هەبی، وەکو چی؟ طهارە، پاک بوون، ستر، عەوڕەت داپۆشراو، استقبال القبلە، ڕووت لە قیبلە دابێ، و مفسدات الصلاتیش نابی هەبیتن، ناو سەجدەی تیلاوە خواردن بخۆی یان دخولی وەقت نەبیتن، چونکە دخولی وەقتی سوجدەکە کەنجە بەڕیزان کە ئایەتەکە تەواو کرد، لەگەر تەواوبوونی ئایەتەکە ئەو کاتی دخولی وەقتەکە دەست پێ دەکا. بۆیە دەفەرموێ وتشترط شروط الصلاة ومن سجد فیها، هەر کەسێک ئەگەر سوجدەی لە ناو نوێژ برد، ئەوە باسی ناو نوێژێ دەکا، دەفەرموێ کبر للهوی، یعنی دەرێ اللە اکبر و دەڕوات بۆ چێ؟ بۆ سوجدە. وللرفع دیسان کە هەر دەستیەوە دەرێی اللە اکبر، بەڵام ولا یرفع یدیه، دەستی خۆی بەرز ناکاتەوە نە لە بۆ سوجدە ڕۆیشتن نە لە هەستانەوەی. قلت ئیمامی نوێ دەفەرمێ ولا یجلس للاستراحة، جەلسەی ئیستراحەشی نییە. جەلسەی ئیستراحە باسمان کرد ها، لە دوای سوجدە دانیشتن دواتر هەستانە، ئەوەی تێدا نییە ئاگادار بن. واللە اعلم. لەبەرئەوەی هیچ بەڵگەیەکی لەسەر جەلسەی ئیستراحە بۆی نەهاتووە. بەڵێ یەک سوجدەیە، بەڵێ یەک. ئینجا دەفەرمێ وەیەقول، لەناو سوجدەی تیلاوە چ سوننەتە بیڵێن؟ حتی داخل لەناو نوێژی بی یان لە خارج نوێژ ئەو سوجدەی ببەی، لە هەردوو حالەت دەفەرمێ سجد وجهی للذی خلقه وصوره وشق سمعه وبصره بحوله وقوته. ئەوەش ئەو فەرموودەیە کە ئیمامی ئەبو داود و غەیری ئەویش گێڕایتیانەوە کە عائیشەی دایکی ئیمانداران باس دەکا و حەدیثەکەش صحیحە، دەفەرمێ کان رسول الله صلی الله علیه وسلم یقول فی سجود القرآن باللیل، لە سجدەی قورآن کە دەکا سجدەی تیلاوێ لە شەودا، یقول فی السجدة مرارا، یعنی چەند جار دووبارەی کردووە کە فەرموویتی سجد وجهی للذی خلقه وشق سمعه وبصره بحوله وقوته. ئەبو داود وصوره تێدا نیە ئاگادار بن باشە. ئه ئەگەر سەجدەی تیلاوەت دووبارە بۆ چی بکەین باشە؟ جاروا قورآن دەخوێنی خاصەتەن ئەوانی مفصل وان دەکەونە ئاخری لێک نزیکن ها، کەسێکە بێوێ 15 جوان بخوێنی 10 جوی بخوێنی چەندان سەجدەی تیلاوەی دێتە ڕێگا ها، چ دەکاتن؟ دەفەرمێ ولو کرر ئەگەر هاتوو دووبارەی کردەوە آیة ئایەتێک، ئەو ئایەتە چی تێدایە؟ حەتمیەن دەبی سوجدەی تیلاوەی تێدا بیتن. فی مجلسین لە دوو مەجلیس بوو، دوو مەجلیس. تعریفی مەجلیس بەڕێزان ئەوە زۆر جار مەسەلەی تەلاقیش ئەو کێشە هەیە. مەجلیس چییە؟ مەجلیس ئەوەیە دانیشتنێک باسی بابەتێک دەکرێ، هەم لە ڕووی مەکان لە شوێنێک دانیشتونە باسی بابەتێک دەکەن. ئەگەر بابەت گۆڕا دەبتە چەند مەجلیس؟ دوو. ئەگەر شوێن گۆڕا ئیسا مەجلیس دەگۆڕێ. یعنی بە شوێن گۆڕین مەجلیسەکە چی لێ دێ؟ دەگۆڕێ. بە بابەت گۆڕینیش مەجلیسەکە چی لێ دێ؟ دەگۆڕدرێت. ئەو دوشتە ئاگادار بن. ئەگەر هاتوو لە ناو دوو مەجلیسا تکراری ئایەتەکە کردەوە دەفەرمێ سجد لکل، بۆ هەر شوێنێک کە ئایەتی سەجدەی خوێنتەوە سوجدەی بۆ دەبات. وکذا المجلس، حتی ئیمامی نەوەوی دەفەرمێ ئەگەر هاتوو یەک مەجلیسیش بوو تکراری تێدا بوو لەسەر ڕەئی ئەصح سوجدەی دەبەیت، سوجدەی دەبەیت. ئینجا وەڕەکعەتون، لە ناو ڕەکعەتێک سوڕەتێکت خوێن ئایەتی سەجدەی تێدا بوو سوجدە دەبێ. وەکو چ دای ئەو ڕەکعەتەی وەکو مەجلیسێکی حساب کردیان کە مەجلیسین، حتا وەکو ئەگە ئەو ڕەکعەتە زۆریش درێژ بیتن وەکو مەجلیسی حسابە. و ڕەکعەتانی کە مەجلیسەینی، ئەگە بووە دوو ڕەکعەت وەکو چی لێ دێ؟ وەکو دوو مەجلیس لێ دێتن. فإن لم يسجد، ئەدی گەر هاتوو گەیشتە ئایەتی سەجدەی تیلاوە سوجدەی نەبرد، وتمان حوکمەکەی چ بوو؟ سوننەتە نەیبرد. وطال الفصل، مدەش کەتە مابەینێ لم يسجد، تازە سوجدە نابات. لەبەر چی؟ چونکە تو وا حسابە لەسەر ئەسڵی بابەتی سوجدەکە دوور کەوتیەوە، ئەجر و پاداشتەکەت سوننەتەکەت لەست خۆت دا، تازە ناگەڕێیتەوە سەر. بەڵام ئەگەر هاتوو کەسێک بۆ نموونە ئایەتەکەی خوێندەوە دەستنوێژی نەما. چوو دەستنوێژی سوشت و هاتەوە، ئەوە بە طول حساب نابێ، دەتوانێ سوزدە بباتین، بەڵام یەکسەر هەر بستێ، زۆر خۆی تاخیر نەکاتێن. سوجدەی تلاوەمان تەواو کرد الحمدللە، دەچینە سەر سجدە الشکری. دەفەرمێ ئەوە سێیەم سوجدەیە، چونکە سوجدەی یەکەم سەهو بوو، دووەمیان تلاوە بوو، سێیەمیان سجدەی شوکرە. فەرموو. تابعەوە دەبێ بیبا. بەڵێ. وەڵاهی لە قنوت ئەسڵ وایە مەئموم دەبی بە جێ ئیمامی بکا. وەڵاهی بەداخەوە یعنی ئەوە کێشەک لەو کێشانەیە ئێمە یعنی لەگەڵ ڕێزم بڕگەیش لەسەر ئەوە کرا کەوا ڕێز لە مەزهەب نەگیرێ، نەتیجەکەشی ئەوە بوو. سە سەیر دەکەین لە ناو کۆمەڵگەی خۆمان خەریکە یعنی ئیش لەسەر کرا بیدایەتی وەلی هات ڕێز لە مەذهب نەگیرێ. کە ڕێز لە مەذهب نەگیرا کەواتە هەر کەسێک بە خۆی صاحب مەذهبەکە. ئێستا چار مەذهبی فقهی سونیمان هەیە کە ئەتباعیان هەبی زیاتر و بەس ئێستا کە ئەتباعی چەندن؟ چارن. ئەو کەسانەی بە ناوی ئیتباعی کتاب و سوننە و بە ناوی هەندێک شتی تر هەر یەکەو بۆ خۆی مەزهەبێکە. لەبەرچی هەر یەکەو بۆ خۆی مەزهەبێکە؟ لەبەرئەوەی ئەمە پێی دەڵێن مەزهەب، ئەگەنا ئەسڵەن مەزهەبیشی نییە، پێی ناگوترێت چونکە ئوسولی نییە. ئەوە مەزهەبی ئیمامی شافعی ئوسولی دیارە، قەواعیدی مەزهەب دیارە. ئەبو حەنیفە، مالیک، ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خوا لە هەر چارەمی هەموو ئوسوڵ و قەواعیدی خۆیان هەیە. هەر یەکەو لەسەر ئوسوڵ و قەواعیدی خۆی دەڕوا و گەو یعنی گەورە زانا هەرە گەورەکان بڕۆ تابعی ئەو مەزهەبانەن. ئەمە ناڵێن مەزهەب واجبە، کەس لەگەرەوەی دانیە، کەس نەیگوتی مەزهەب واجبە، بەڵام بۆ ئەمە فەوزا دروست کەین یعنی چی استفادەی هەیە؟ ئەمن ئەگەر لێرە کە تابعی خەڵک زۆرینەی هەرە زۆری تابعی مەذهەبی ئیمامی شافعیە، تابعی مەذهەبی ئیمامی شافعی، بۆ ئەگەر بەجێگە کێشەی چییە؟ بۆ بەڵگەی نییە؟ ها ئەوە ئیستا من بۆتان باس دەکەم ئەوە قەترەیەکە لە بەحرێک. ئەگەر نا بڕۆ لە مەجموعی ئیمامی نەوەوی لە هەر چار مەذهەبەکان بڕۆ سەیریان کە کتوبی متەوەڵیان بە تەفسیلی باسی بەڵگە دەکەن، بە تەفسیلی. خلافێش کە دروست بووە ئەسڵەن کەسەکە تێناگا ئەسبابی خیلاف چیە، زۆر بار جار ئەسبابی خیلاف چیە بەڕێزم ئەو حەدیثە لای ئەو مەذهەبەی صحیح نیە، بەڵام لای مەذهەبەکەی تر چیە؟ صحیحە. هۆکارەکەش چیە؟ خیلاف لە ڕاوی یەک هەیە، مەجموعەیەک تەعدیلیان کردیە، مەجموعەیەک تەجریحیان کردیە، مەجموعەیەک گوتیان عەدلە حەدیث لێ وەرگیری، مەجموعە گوتیان نەخێر. خیلاف زۆرە، بە هەزاران حەدیث هەمان هەیە نەک یەک و دوو. بڕۆ سەیر کەن لە کتوبی جەرح و تەعدیلە، لە علمی الرجالە، بڕۆن سەیری کەن ئەو خلاف ئەو شتە زۆرە. جا بۆیە زۆر گرنگە ئینسان خاصە مسلمان ئەوڕۆ ئیوێنێت و خلاف لەسەر مەسئلەیەکی فقهی دروست بکەیت. ئەگەر وات نەکرد فەوزا دروست دەبی. بەیانی دوو کەسی کەس لای قیت دەبنەوە هەمان شت مەذهبێک کە بۆ خۆیان دروست دەکەن و لەسەر ڕێزکێشکە دەڕۆن. جا مسلمانان وازام خوای گەورە دەفەرمێ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. نەتیجەی تەفەرەقو ئێستا هەموومان بە چاوی خۆمان لە عالەمی ئیسلامی نەتیجەکەی دەبینین. کاتێک کە ئەو فەوزایە دروست بوو ئەوە حالمانە. ئینشاڵڵا دووبارە نابتەوە. ها ئەو فتوای بە من مەدە. دروستە لە ڕیوایەت لەوانەیە هەبێ ئەو ڕیوایەت ئەمن ئەو ڕیوایەتەی ئەبوو داودم کە هینا لەوێن تێیدا نییە تا وشەی وەسەوەڕەهوش تێدا نییە بەس دروستە والله اعلم. بەڵێ نا نوێژ پێیان باسمان کرد الله اکبر بۆ سجود الله اکبر بۆ هەستانەوە دەست بەرزکردنەوەش تێدا نییە ئەو ناو نوێژی بەس لە غەیری نوێژی لە غەیری نوێژێ نیەتی دەینی تەکبیرەی ئیحرام دەست بەرز دەکەیەوە تەکبیرەی چوون بۆ خوارەوە تەکبیرەی هەستانەوە سەلام دانەوە. بەڵێ نا نا لە شوێنی خۆت لە شوێنی خۆت لە شوێنی خۆت. سەجدەی شوکر، دەفەرمێ وسجدە الشکر لا تدخل الصلاة، سەجدەی شوکر ناچێتە ناو نوێژ، ئاگادار بن بەڕێزان لەبەرئەوەی پەیوەندی بە نوێژ نییە. دەری لەبەر چێ؟ چونکە تو لەبەر چ سوجدەی دەبەی؟ خوای گەورە نیعمەتێکی پێداوی موسیبەتێکی لەسەر لابردی وەنیە؟ علاقەی بە نوێژدا نییە، پەیوەندی بە نوێژدا نییە. حەتا دەفەرمێ ئەگەر هاتوو سوجدەی شوکری لە ناو نوێژ برد زانیشی حەرامە وەشی کرد نوێژەکەی بەتاڵە بێ، چونکە شتێکە پەیوەندی بە نوێژ نییە ئەنجامی داوە. بۆیە سەجدەی شوکر نابی بچێتە ناو نوێژ. وتسن لهجوم نعمة، هجوم وشەی هجومی بەکارینە ها، هجوم یعنی حدوث یعنی بەسەر داهات و شتێکت بەسەر داهات. بۆیە هجومش یعنی چی؟ دەبی شتێکت بەسەر دادێ وەنیا هجوم کردنە دایم هجوم کردن یعنی بەسەر دادان وەنیا شتێکت بەسەر دادێ. جا ئەو شتە چییە؟ نیعمەتێکە. لەو نیعمەتانە منداڵێکە خوا پێی بەخشیوی، جاه و سوڵتەیەکە پێی دا و ماڵێکە پێی دای، کەسێکی غائیبت هەبووە الحمدللە ئەوە بەدەر کەوتەوە، نەسرەتی موسڵمانان بەسەر دوژمن، ئەوە هەمووی چییە؟ هەمووی نیعمەتە. ئەو اندفاع نقمة یان لابردن ڕزگاربوون لە چێ؟ لە نیقمەتێک. یعنی بۆ نمونە لە ئاگرێکە خوای گەورە ڕزگاری کردی، لە خنکانێکە، لە حادیسەی سەیارەیە، شتێکە لەو شتانەیە ئینسان چ دەکاتن؟ سوجدەی بۆ دەبا. هەروەکو ئەبو داود ڕەحمەتی خوای لێ بێ لە سونەنی خۆی دەفەرمێ، انه صلی اللە علیه وسلم کان اذا جاءه امر یسره، ئەگەر هاتوو فەرمانێکی بۆ هاتبا، کارێکی بۆ هاتبا دڵی پێ خۆش با، دەفەرمێ خر ساجدا، یەکسەر چی دەکرد؟ سوجدەی شوکری دەبرد. ئینجا ئەوە بە هەمان شت کەوا بەڵام دەفەرمن وخرج بالحدوث بۆ هجومی وشەی هجوم کە تەفسیرەکەی حدوثە بۆ نمونە تۆ مسلمانی برێ وڵا لەسەر نیعمەتی ئیسلام سوزدەی بم ئێ وڵا تۆ نیعمەتی ئیسلام لە ڕۆژی بیە مسلمان و تا دەمری هەم مسلمان هەم ڕۆژێ سوزدە ببەی ئەوە پێویست ناکات وەنیا چونکە شتەکە دەبی ناکاو بۆت بێتن و هەروەها تو دەوڵەمەندی خوای گەورە ماڵی زۆر پێدای وەڵام من هەموو ڕۆژ نە ئەوەش دەڵێن پێویست ناکە یعنی شتەکە لە نوێی بۆت بێتن یەکەم جار دەوڵەمەند بوو لە بیر مەبە سوزدە شکری خدای گەورە بکە دەریچکە گەر وا بایە دەبات و هەموو تەمەنت هەلە سوزدەی سەرف بکەی کۆتایی نایەت. ئه هەروەها ئەوە بینینی خۆشیەک یان لاچوونی ناخۆشیەک ئەو ڕوئیەت و مبتەلا کەسێک دەبینی خوای گەورە ئیبتیلای کردی تاقیکردنەوەی بەسەر کردە نەخۆشە سەقەتە چاوێکی نییە کێشەیەکی هەیە خاصەن ئەو نەخۆشانەی کە مزمینن دەکرێ ئەتۆ کاتی چ بکەی سوپاسی خوا بکەی سوجدەی شکر ببەی کە خوای گەورە ئەتوی بەو موسیبەتە تاقی نەکردۆتەوە ئەو عاسین گوناحبارێک دەبینی گوناه بە ئاشکرا دەکا بۆت هەیە تو سوزەی شکر بێ برێ خوای الحمدلله ئەمن لەو کەسە نیمە. ئینجا دەفەرمێ ویظهرها سنەتیش وایە ئینسان سوزەی شکر چ بکا؟ باشکرا بیباتن. بەڵام لە بۆ کێ؟ دەرێ للعاصی لا للمبتلا ئەو کەسێک کە گوناحبارە بە ئاشکرا لەوەی نەک ئەو کەسەی خوای گەورە تاقی کردو بە مصیبەت دەگات و لە پێشەوی سوزدەی بی خوا نەخواستە لەوانەیە تووشی خراپەیەک ببیتن برێ بۆ من تاقی کرایمەوە بەو مصیبەتەیە نا بەس بۆ عاسیەکەت دەکرێت تاوەکو بوو خوای گەورە لعله یتوب یعنی بەرشی چ بکاویش تەوبە بکاتێن. ئینجا وهی سوجدەی شکر کە سەجدەتی تیلاوەتی وەکو سەجدەی تیلاوە وایە یعنی بە هەمان شت ئەو شتانێک کە باسمان کرد لە مەسەلەی تەکبیرەی ئیحرام و چی هەموو شتانێک کە تازە باسمان کرد هەموو کەیفیات و شروطەکان هەموو شتی دەبی تێدابی. والأصح جوازهما أصح لەسەڕی ئەصحی مەذهەبی ئیمامی شافعی جائزە سەجدەی شوکر دەگە سەجدەی تیلاوە ئەگە خارجی سەڵات بوون علی الراحلة دەکرێت لەسەر پشتی گوێدرێژیش بی دروستە چونکە وتمان باسمان کرد سونەت لەسەر پشتی حەیوان دەکرا وە نەبوو کەواتە سجدەکەش دەبرێ بە ئیما یعنی بە ئیشارەت دەتو سوجدە دەبەی. فإن سجد لتلاوة ئەگەر هاتو گەیشتە سەجدەی تیلاوە دەفەرمێ لتلاوة صلاة ئەتو لە ناو سونەتێک دەکرد لەسەر پشتی حەیوانێک بووی کە گەیشتە سوجدەی ئەمە لەوێ باسمان گوتم بەس بەسەر ئیشارە دەبە بەڵام سوجدەی نویترە لە چێ لە ڕکوعی دەفەرمێ جاز علیها جائزە ئیمام بە ئیشارەت بباتن قطعا بە قەتعی بەبێ ئەوەی کە خلافی تێدا هەبیتن واللە اعلم. ئەوە الحمدللە سوجدەی شکرمان تەواو کرد دەچینە سەر باب صلاة النفل. چەند کاتمان مایە؟ کاتمان مایشتە ئه. چێ یعنی ئەوە مامۆستا؟ وەڵای زەمە دەرسی ئەو لای باسمان کرد مە عەورەتی پیاو بین الرکبەتی والسڕە ڕوکبە چۆک دەگەردانیە بەس لەسەر وی چۆک تاوەکو گاتە ناوک ئەوە چیە عەورەتە ئەوە شەرتە دەبێت داپۆشراو بی کەواتە ئەوە سوزدەکی برد بەڵام شەرتێکی نەهاتە دی با هەوڵ بدەن ینی خاصە مسلمانەکان حەق نییە لە مەذهب ئیمام شافعی وایە لە غیری مەذهب ئیمام شافعی دروستە دروستە ئە کەسی تر پرسیاری هەبوو بەر لەو بچینە سەر بابەتی دووەم ئە باب صلاة النفل باب صلاة النفل قسمانی با بزانین سەرەتا نەفل چیە نەفل لە ڕووی زمانانی الزیادە یعنی چیە زیادە ئەدی لە ڕووی شەرعە دەفەرمێ ما عدا الفرائض نوێژی واجبی لێ بەدەرێ هەموو پێی دەگوترێت چی؟ هەموو نەفلی پێ دەگوترێت. لە مقابلی نەفل ئایا هیچ مصطلحی کەمان هەیە مرادفی نەفل بیتن؟ بەڵێ سنتمان هەیە. جاروار پێی دەگوترێت نەفل جار پێی دەگوترێت سنت. مندوب مستحب یان المرغب فیه یان الحسن ئەو مصطلحانە زیاتر سێ مصطلحی یەکەم بەکاردێ من نەفل ئەوە هیچ زۆر بەکاردێ سنە مندوب مستحب ئەوانە زۆر جار بەکاردێن هەندێک لە زانایان دەفرمون ئەوانە مرادفن یعنی هیچ جیاوازیان نییە هەندێکیان دەرێن نەخێر جیاوازیان هەیە وەکو چی جارێ هەمویان نەفلە ئەوە سەرەتا بزانین ئەوانە هەمویان چنن نەفل یعنی چیە ما عدا الفرائض تطوع چیە؟ دەرێت تطوع وهو ما لم يرد فيه نقل بخصوصه یعنی بەڵگەیەکی تایبەت لە بۆ ئەو کردەوە خێرەی کە ئەو سەڵاتەی کە دەکەی بەڵگەیەکی تایبەتی لەسەر نییە ئەو پێی دەگوترێت چی؟ پێی دەگوترێت تطوع. سونەت چیە؟ سونەت ئەوەیە وهي ما واظب عليه النبی صلی اللە علیە وسلم ئەو کردەوەیە کە پێغەمبەر بە بەردەوامی کردوویتی ئەو پێی دەگوترێ سوننە. مستحب چیە؟ دەفەرمێ وهو ما فعله احیانا هەندێک جار کردوویتی یان امر به ولم يفعله فەرمانی پێ کردیە بەڵام بەخۆی نەیکردووە ئەوە پێی دەگوترێ مستحب. نەفل دەبێتە دوو بەش صلاة النفل قسمان. قسم لا یسن جماعە سوننەت نیە بە جەماعەت بکرێ قسمێکیان لە نوێژە نەفلەکان سوننەت نیە بە جەماعەت بکرێتن دێینە سەری باس دەکەین قسمێکیان سوننەتی جەماعەتی بۆ دەکرێ ئەوەش بە بەڵگەی چی دەفەرموێ عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ شەوێکیان لە لای مەیمونەی کچی حارث بوو کە پلکی بوو، وکان رسول اللە صلی اللە علیە وسلم عندها فی لیلتها، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو شەوی لە لای ئەو خێزانەی بوو کە مەیمونەیە. دەفەرموێ فقام رسول اللە صلی اللە علیە وسلم یصلی من اللیل، شەو پێغەمبەر صلی اللە علیە وسلم هەستا چی کرد؟ شەو نوێژی کرد. عەبدوڵڵای کوڕی عەباس زۆر کچکە بوو ها ئاگادار بن. یەعنی لە هیجرەت عومری ساڵێک بوو یان نەبووە؟ پێغەمبەر صلی اللە علیە و سلم وەفاتی کردیە چەند ساڵ؟ 11 ساڵ دەبووە هەر ئەوەندەیە 10 ساڵ 11 ساڵ لەو دەورەی بووە زۆر کچکە بووە تا ساڵی 68 هیجریش دەژی لە 68 وەفات دەکاتن بۆیە دەفەرمێ لە لای ئەو باین لە بە کچکەی لە کنیان بووە شوێنێکی جیاواز نەبووە ئێ دەی پێغەمبەر صلی اللە علیه و سلم نوێژی کرد فقمت عن یساری چوم لە لای چەپی ڕاوەستام دەفەرمێ فأخذ بذوابتي فجعلني عن يمينه ثوابەتی تەقمل بە پێشی سەر دەگوترێ لە ڕیبات دەفەرمێ فأخذ برأسي سەری گرتم چون بەهۆ بەدەستی چەپ نییە هەو بیگری بسوڕێنێ ئەوە گرتی ئەمنی ناوە لای چێ لای ڕاستە جاوە ینی بۆ نمونە ئەو نوێژە بە چ کرایە بە جەماعەت کردیتی ئە ئەو دینە سەرێ باس دەکەین فمنه یەک لەوانەی کەوا لا یسن جماعە بە جەماعەت ناکرێتن دەفەرمێ چیە؟ الرواتب مع الفرائض. ئێستا دێنە سەر ڕاتیب چیە؟ ڕاتیب بەوانە دەگوترێت کە پێغەمبەر صلی اللە علیه و سلم بە بەردەوامی کردوێتی. خاصەن ڕاتبیش دەبێتە دوو جۆر، مؤکد، غیر مؤکد. مؤکد یعنی وازی لێ نەینایە. غیر مؤکد چیە؟ جار جار نەیکردیە. ئه الرواتب مع الفرائض یەک لەوانە ڕاتبەکانی یعنی ئەو نوێژانەی کە ڕاتبی فەرزی پێ دەگوترێتن ئەو بە جەماعەت ناکرێتن. وهی پێشی بینە سەر وهی بابزانین چیە حیکمەت چیە لەوەی نوێژە واجبەکان چەند نوێژ واجبمان هەیە؟ پێنج. ڕاتبیان هەیە پێش و پاش، هەندێک پێش و پاشە، هەندێک بەس دوای هەیە. دەری حیکمەت لەوەیدایە جار وەها ئینسان نوێژی فەرزەکە دەکا نەقسی تێدایە، کەم و کوڕی تێدایە، ئەو ڕاتبە دێ چ دەکا؟ پڕی دەکاتەوە. بۆیە لە کوتوبی شەهادات لە هەندێک کوتوبی فقهی هاتووە دەڵێ گەر کەسێک نوێژی ڕاتبی بە موتڵەقی نەدەکرد ئەو یعنی چی کردیا؟ بەس فەرزی کردیا شەهادیان لێ وەر نەگرتی. چوە کەم تەرخەمی لە چ هەیە؟ لە فەرائیضی هەیە. بۆیە ئەو کەسەی مداوەمەی لەسەر ڕەواتب هەیە ان شاء اللە فەرائیضی زۆر مەزبوتە. تەبیعەتی شەیتانیش وایە. ئەتۆ گەر هاتوو بەس واجبت دەکرد ئەو دێ شەڕی چ دەگەر دەکا؟ واجب. ئەدی گەر واجبەکە قەڵغانت کرد بوو بە ڕەواتبی جارە شەڕی چ دەگەر دەکا؟ ناگاتە فەرائیضی وەنیا جاری دێ شەڕی چیان دەگەر دەکا؟ دێ ڕەواتبەکانت داخۆ پێ تەرک ناکا؟ جا بۆیە ئینسان دائیمەن قەڵغانی هەبیتێن. ئه وهی ڕەواتبەکان ڕەکعەتانی قبل الصبح دوو ڕکعات لە نوێژی بەیانی، و ڕەکعەتانی قبل الظهر دوو ڕکعات لە پێشی نیوەڕۆ، وکذا و هەروەها ڕەکعەتانی بعدها دوو ڕکعات لە پاش نیوەڕۆ، و ڕەکعەتانی بعد المغرب و ڕەکعەتانی بعد العشاء. بۆ چەند ڕکعات؟ ها؟ دوازدەیان دە، دووی پێشی بەیانی، پێش نیوەڕۆ دووی لە پێش و دووی لە پاش، ئەوە چەند؟ ئەوە شەش. عەسری تێدا نەبوو بە مواکەدەی ئاگادار بە ها، دووی پاش مەغریب و دووی پاش عیشا. ئه ئەوەش بە بەڵگەی چی؟ ئیمامی بوخاری لە عەبدوڵای کوڕی عومەر دەگێڕێت دەفەرمێ حفظت من النبی صلی الله علیه وسلم عشر رکعات، یعنی لەبەرم کردو کە پێغەمبەر صلی الله علیه وسلم دە ڕکعەتی دەکرد وەکو ڕەواتب، ڕکعەتانی قبل الظهر دووی پێشی نیوەڕۆ، و ڕکعەتانی بعدها دووی دوای نیوەڕۆ، و ڕکعەتینی بعد المغرب دوو ڕکعەت لە دوای مەغریب. بەڵام دەفەرمێ فی بەیتی، چونکە ئەسڵ وایە نوێژی سوننەت لە چێ بکرێ؟ لە ماڵ بکرێ. و ڕکعەتینی بعد العشاء فی بەیتی دوو ڕکعەت لە پاش لە ماڵ، و رکعتین قبل صلاة الصبح دوو رکعت نوێژ پێش نوێژی بەیانی. ئه ئینجا ئەو دە رکعەتە دەڵێن چی؟ ئەوە ئەوە ڕەواتبی موئەکەدە، یعنی بە هیچ شێوەیەک پێغەمبەر صلی الله علیه وسلم لا فی الحضر ولا فی السفر تەرکی نەکردیا. قیل هەیە وقیل لا راتب للعشاء، قیلێکمان هەیە لە مەذهەبی ئیمام شافعی دەفەرمێ عیشا ڕاتبی نیە، ڕاتب چی هەمووی تازە باسمان کرد ئەوەی دوایی. دەرێن لەبەر چی ئەو قیلە لە چ هاتیە؟ دەرێ ئیحتیمالە ئەو دوو ڕکعەتە ئەدی نەیکردیە با، دەڵێ ئیحتیمالە صلاة اللەیل بی. لەبەر ئەوەی ئیحتیمالی صلاة اللەیل هەستان لە ڕاتب چیان لێ کردیە؟ ڕەشیان کردەوە. ئەو وەکو قیل هاتیە ئاگادار بن. وقیل قیلێک کەمان هەیە من الرواتب چی ئەو جارێ أربع قبل الظهر چار ڕکعات لە پێشی نیوەڕۆ، هەروەکو عائیشەی دایکی ئیمانداران دەگێڕتەوە کە ئیمامی بوخاری فەرموودەکەی هیناوە، دەفەرموێ، ان النبی صلی اللە علیە وسلم کان لا یدع اربعا قبل الظهر، پێغەمبەر صلی اللە علیە وسلم وازی لە چار ڕکعەتی ڕاتبی پێش نوێژی نیوەڕۆی نەهێناوە. وقیل اربع بعدها، قیلێک هەیە دەفەرموێ چار ڕکعەتی ڕاتبی پاش نوێژی نیوەڕۆ، هەروەکو حەدیثەی کە ئیمامی تورمذی هینایتوە صحیحیشە، من حافظ علی اربع رکعات قبل الظهر واربع بعدها حرمه اللە علی النار، هەر کەسێک بەردەوام بێ لەسەر چار ڕکعەتی پێش نوێژی نیوەڕۆ چاری دواتر، خوای گەورە دەیپارێزی حەرام دەکا لەسەر وی چابی ئاگر هەبیتن. وقیلێکمان هەیە واربع قبل العصر، چار ڕکعەتی پێش نوێژی راتب عصر. ئەوەش بە فەرموودەی ئیبن عومەر دەگێڕی کە ئەبو ئیبن عومەر عەبدوڵای کوڕی عومەر ڕەزای خوای لێ بێ کە ئەبو داود هینایتوە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرموویتی. فەرموودەکەش حەسەنە، رحم اللە امرئ صلی قبل العصر اربعا، ڕەحمەتی خوا لەو کەسە بی کەوا پێش نوێژی عەسر چار ڕەکعەت بکاتن. ئینجا دەفەرموێ والجمیع سنە، هەموویان چیان پێ دەگوترێ ئەوانە؟ پێیان دەگوترێ سنە، هەروەکو لە حەدیثا هاتووە. خلاف لە چ هەیە؟ وانما الخلاف فی الراتب المؤکد، خلافەکە کامە موئەکەدە کامە موئەکەد نییە. ئەگەر نا هەمووی چیە؟ هەمووی سوننەتە. بەڵام ڕەئی ڕاجح لە مەزهەبی ئیمامی شافعی ئەو 10 ڕەکعەتەی کە باسمان کرد پێغەمبەر سەڵام بە بەردەوامی کردووتی، ئەوەی کە یەکەم جار خوێندمانەوە دووی پێشی بەیانی، دووی پێشی نیوەڕۆ، دووی دوای نیوەڕۆ، دووی پاش مەغریب، دووی پاش عیشا. ئه با بزانین پێش مەغریبیش هەیتی یان نیتی. وقیل بەقیل هاتووە ڕەکعەتانی خەفیفەتانی قبل المغرب. هەروەها ئەو ڕاتبە بەڵام ئەوە غەیر موئەکەدە، پێغەمبەر صلی اللە علیە و سلم دوو ڕکعەتی کردیە لە پێش مەغریب بە بەڵگەی چێ دەفەرمێ قلت ئیمامی نەووی دەفەرمێ هما سنة علی الصحیح، ئەوە سوننەتە لەسەر ڕەئی صحیح، لەبەر چێ ففی صحیح البخاری الامر بهما، چونکە لە صحیح بخاری حەدیسەکەی ئێستا بۆتان دەخوێنمەوە پێغەمبەر صلی اللە فەرمانی پێ کردووە. ئەو لەفزەکە چیە عەبدوڵڵای موزەنی دەگێڕتەوە دەفەرموێ پێغەمبەر صلی اللە فەرموویەتی صلوا قبل المغرب پێش نوێژی مەغریب سوننەت بکەن قال فی الثالثة دیارە دوو جار فەرموویتی نوێژ بکەن جاری سێم فەرموویتی لمن شاء بۆ ئەو کەسەی بیهەوێتن ئینجا کراهیە ان یتخذها الناس سنة بۆ پێغەمبەر صلی اللە بە بەردەوامی نەکرد یان نەوەک خەڵک بیکاتە سوننەت کەواتە پێشی مەغریبیش ئینسان لە دەستی خۆی نەدا بەڕێزان. تێبینیەکی کچکا زۆر جار یانی جارێک لە شوێنێک بووم برادەرێک هاتەوە پێش نوێژی مەغریب کاتیش هەبوو ئەغڵب وابوو سونەتەکەیان دەکرد ئەو قیت ڕاوەستا بوو گوتم بۆ ناکەی گوتی وەڵا لە فەرموودەکەی دەفەرموێ لیمەن شاء گوتم بەڕێزم ئەتۆ ئێستا ئەگەر گەر نەتناسی لەوانەیە برێ هەموو ڕاتبەکانت هەموو سەتا سەد دەکەی ئەلێرە لیمەن شاء تەتبیقەکەی ئەوگە لێت بپرسم لەوانەیە ڕاتبی نوێژەکانی دی هەر نەکەی هاتیشی ئەوەش ناکەی ئەوەی بکە شتان لە دەستە خۆی نەدا. خاسەن ئەمە کەمتەرخەمیمان لە نوێژ گەلە زۆرە، نەقسمان ناو نوێژی فەڕایض گەلە زۆرە کاکە بە چ پڕ دەبتەوە؟ لە حەدیثی پێغەمبەر صلی الله دەفەرمی ڕۆژی قیامەت اول ما یحاسب به العبد یوم القیامة الصلاة دەفەرمی ئەگەر نوێژی تەواو بوو ئینجا صلح سائر عمله هەموو کرا ئەگەر تەواو نەبوو سەیری هیچ عەمەلەکت ناکەن ئینجا دەفەرمێ ئەگەر هاتوو لە فەرائیض نەقسی هەبوو خوای گەورە دەفەرمێ بڕۆن سەیری چی بکەن؟ سوننەتەکانی بکەن با بێن سوێنی پێ بڕکرێتەوە. جا ئینسان ئەو شتانە لە دەست خۆی نەداتن بە خلافەکی لەسەر شتێک هەیە نا فەرموودە هەیە بەڵێ هەیە بیکە بیکە کەمتەرخەمی مەکە ها بەڵێ لەو سەردەمەش واتە ئینسان کەمتەرخەمی لەو شتانە نەکاتن. ئه وبعد الجمعة أربع وقبلها ما قبل الظهر ئێستا دێنە سەر ئەو خلافەی پێش نوێژی جومعەی ها سنە القبلیە. ئه لە پاش نوێژی جومعە چار ڕکعەت هەیە دەفەرمن دووی موئەکەدە دووشیان غەیری موئەکەدە. لەبەری پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئیمامی مسلم لە صحیح خۆی دەگێڕێت دەفەرموێ اذا صلى احدكم الجمعة فليصلي بعدها أربعا با لە پاش وی چەند ڕکعەت بکاتن؟ چار ڕکعەت بکاتن. جا فەرموودەی تریش کە عەبدوڵای کوڕی عومەر کە شەیخان ئیمامی بوخاری مسلم گێڕایتیانەوە دەفەرموێ انه کان صلی الله علیه وسلم یصلی بعد الجمعة رکعتین چەند ڕکعەتی کردیا؟ دوو ڕکعە. جا والله اعلم هەندێک لە زانایان دەفەرموێ ئەگەر لە مزگەوت سوننەتی پاش نوێژی جومعەت کرد دووی بکە، ئەگەر چیۆ ماڵ چاری بکە، لە ماڵێ چاری بکاتن. بەڵام ئا دەکرێ لە ماڵێ چارە والله اعلم ئەوەی ئەمن ینی بیستومە ئەگە هەڵە نەبم چار لە ماڵێ دەکات لەوێ دووی دەکاتن والله اعلم. ئەو میم هەردووکی هاتیان سونەی قەبلی نازانم کاتمان مایە یان چوە قەبلی بڕەکە کاتی دەوێتن چەند دەقەمان مایە؟ با ئەو دوو دەقە ئەگەر پرسیارێکتان هەبی با ئەو بابەتە لێرە بمێنێ بۆ دەرسی داهاتوو. کەس پرسیاری هەیە؟ وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.